هەموو ئەو شوێنانەی کە پێویستی پێ ئامادەکاری لۆ بکرێت ئێمە نەک تەنها ئێستادا بەڵکو لە چەند ساڵی ڕابردوو ئەو شوێنانێک کە مەترسی لەسەر هەبووە یاخود کاریگەریەکانی لافاو کەم بکرێتەوە دروستکردنی چەندین پۆند و سەد بۆ جگە لەمە کۆمەڵێک پرۆژەی ستراتیژی جێبەجێ کراون هاوتەریب لەگەڵ ئەو کارانەش ئەو شوێنانەی پێویستی بە خاوێنکردنەوە هەیە یاخود جێبەجێکردنی پرۆژەی بچوک بۆ جێبەجێ کراوە جگە لەمە ئەمە ئەمساڵ لە ویلایەتەکانی مانگی نۆوە هەموو ئەو شوێنانێک کە پێویست بۆ بە خاوێنکردنەوە ئەو شوێنانە خاوێن کراوەتەوە ئامادەکاری لۆکراوە بەڵام لە ئێستاشدا ئەوەی پێشبینی دەکرێت کە ڕۆژی یەکشەممە باران دەست پێ بکات ئێمە هەموو تیمەکانمان ڕاستپە دووبارە پێداچوونەوە بکرێت و تیمی هەماهەنگی لەگەڵ هەموو لایەنە پەیوەندیدارەکان ئامادەکاری دابن و هەروەها ئێشکگر دەبن لە کاتی بارانباریندا لۆ ئەو شوێنانەی کە مەترسی کۆبنەوەی لە ئاویان تێدا هەیە. ئێمە بە خۆشحاڵیەوە دەتوانم بڵێم لە چەند ساڵی ڕابردوو زیاتر لە شێست شوێنمان هەبوو ئاوی تێدا کۆبێتەوە بەڵام جێبەجێکردنی ئەو پرۆژانە ئێستا بە ئەو شوێنانە بە پەنجەی دەست دەژمێرن بە هیوای نەوەی ئەم ساڵیش بارانێکی بەرەحمەت ببارێتن و کو بڵێ لەو وشکە ساڵێ تێپەڕین و بە هیوای وەن ئەو بارانە کە دەشبارێت بتوانین کەمترین کاریگەری هەبی لەسەر کۆبوونەوەی ئاو ئاو یاخود لافاودا. پاک ڕاگرتنی شوێنەکان چونکە زۆر جاران پاشماوەی هاو ئەو هاوڵاتیان دەبێتە هۆی سەرە ئینلێتەکان خود چاڵی ئاو وەرگتن داپۆشنەوەی ڕێڕەوی ئاو بگرن یاخود ئەو شوێنانێک کە دەبینی کۆبوونەوەی ئاو لۆ نمونە دەستی سەیداومان هەیە شوف برا شوفێرەکان سیارەیان لەوێ ڕانەگرن و پێش ئەوەش ئەمە ڕێنمومان کردنەوە تیمەکانیش پێش خوانەخواستە ڕووداوی هەر شتێک تیمەکان ڕاسپێردراون ئەو ئامێرانەی کە پێویستن لە شوێنەکان ئامادەن.